مووچە سادەترین مافی هەر مامۆستا و فەرمانبەرێکە لە بەرامبەر ئەرکی سەرشانی خۆی کە حکوومەت پێی سپاردووە، بەڵام لە هەرێمی کوردستان سەرەڕای داهاتێکی زۆری نەوت و ناوخۆ، بەڵام مووچەخۆران دەوامیان پێدەکرێت و مووچەشیان پێنادرێت و لە دۆخێکی تەنگ و ناڕحەتیدا ژیان دەگوزەرێنن. حکوومەتی هەرێمیش مووچە وەک دەستکەوت و ئیمتیاز بە فەرمانبەران دەفرۆشێتەوە. ئەوەی لە هەرێمی کوردستان دەگوزەرێ پێچەوانەی هەموو بنەما یاسایی و ئەخلاقییەکانە لەسەر ئاستی جیهان، بەو پێیەی فەرمانبەران و مووچەخۆران بەهۆی گاڵتەجاڕی و بێمنەتییەکانی دەستەڵاتەوە ڕۆژانە مامەڵە لەگەڵ ئازاری دەروونی و دەیان جۆر سزای مەعنەویدا دەکەن و نازانن ئایندەیان بەرەو کوێ ئاڕاستە دەکرێت. مووچەش ئێستا بە خۆت دەزانی یەعنی 50 ڕۆژ 60 ڕۆژ جارێک مووچە دابەشەکرێ. بار و گوزەرانی خەڵکی بە تایبەتی مووچەخۆران لەو پەڕی خراپیدایە. خەڵکی تووشی نەخۆشی دەروونی بووە، یەعنی ئافرەت هەیە تەڵاق درایە، عایلە هەیە هەڵوەشایتەوە لەسەر ئەوەی کە وەزع و باری گوزەرانی زۆر زۆر خراپە. لەو ڕۆژانە هەواڵێکم گوێ لێ بوو لە سۆماڵ سی ڕۆژ جارێک مووچە دابەشەکرێ بە بێ لێبڕین. زۆر جاری وایە حکومەتی هەرێم خۆی بەراورد دەکات لەگە حکومەتەکانی دیکە کە ئەمە شانمان و باڵمان و لە ڕووی پێشکەوتن دەبی خەڵکی دیکە چاومان لێ بکە لە پێشکەوتن و حتا جاری وا هەیە حکومەتی هەرێم بەراورد دەکەن لەگە دەوڵەتە ئەوڕۆپیەکان لە کاتێکدا وەکو ڕیکلام و وەکو تەلەفزیۆن و کەناڵەکانی دەسەڵات بالفعل ژیانی خەڵکی دەڵێن وەکو ژیانی خەڵکی سوید و کەنەدا و ئەو دەوڵەتانەیە بەڵام ژیان لەو پەڕی خرابیە بار و گوزەرانی خەڵکی لەو پەڕی خرابیە ئەگەر فریای خەڵکی نەکەون بەڕاستی مەترسێکی زۆر زۆر بە تایبەتیش لەسەر خەڵکی موچەخۆر هەیە. حەوت ساڵە بە ناوی قەیرانی دارایی و ئابووری سەربەخۆوە، دەستەڵاتدارانی هەرێم مووچەی فەرمانبەرانیان دەستکاری کردووە و سیاسەتی پاشەکەوت و لێبڕین و برسیکردن پەیڕەو دەکەن و باکیان بە ژیانی سەدان هەزار مووچەخۆر نییە. وەڵا نەک هیچ وڵاتێک نیە بەڵکو دەسەڵاتی دەسەڵات و حکومڕانی هەرێمی کوردستان دەسەڵاتێکی شازە لە تەواوی دنیا هیچ دەسەڵاتێک نییە لە دنیا کە حزب یاخود چەند بنەماڵەیەک پاش ئەوەی کە ئەو پارەی کە لیان زیادە تەسلیمی حکوومەتی بکەن بڵێن ئەمەش بەسەر هاوڵاتیان دابش بکەن ئەو هاوڵاتیانش چێنە ئەو کەسانە کە موچەخۆرن کە چینی هەژار و کەم دەرامەتن بۆیە دەبینین کە موچە لە هەرێمی کوردستان موچەی مانگانە نییە بەڵکو سلفەیە کە بەردەوام بە هاوڵاتیان ئەدرێت و وەک ئەو وایە ژەمە خۆراکێکیان پێ بدرێت و تێریان بکات و دوای ماوەیەکی تری برسیان کاتەوە. ئەوەی لە کوردستان هەیە ئەمە ژیان نیە تەنها زیندووبوونی هاوڵاتیانە ئەگەرنا هیچ جۆرە ئەو موچەی یان ئەو نسبە پارەی کە پێیان ئەدرێ بەشی ژیان ناکا بەڵکو تەنها بەشی ئەوەی ئەکا کە هاوڵاتیان پێی زیندوو بن ئەمەش جیاوازیەکی زۆر هەیە لە بەینی زیندوومانەوە و ژیانکردنی فەرمانبەران. لە ئێستادا حکومەتی هەرێم و وەزارەتی دارایی پلانێکی پڕ لە چاوبەست و گاڵتەجاڕی بەسەر فەرمانبەراندا جێبەجێ دەکەن و بە دوو مانگ جارێک مووچەیەک دابەش دەکەن، لەو سەریشەوە وا نیشان دەدەن هیچ گرفتێک لە دابەشکردنی مووچەدا نییە، لەگەڵ ئەوەشدا حکومەتی هەرێم پێی ناخۆشە فەرمانبەران باس لەوە بکەن قەرزی مووچەیان لای حکومەتە و ناڕەزایی دژی لێبڕین و پاشەکەوتی مووچە دەرببڕن. ئازاد ئۆمەراوەیی کەناڵی ئاسمانی پەیام.